هەوان ئەوەی ئێستا خەونە و تاوان دەبێتە ڕاستی بەرچاوان ئێوەن سایەی ستەمودەرە هەیدە سەڵاتی وجدان نەما منیش وەک کەندیل دەوەستان دەژیشەوە زەنگی زەبروستان لێبەر بێ لە چەتەونە یار کاروان هەر دەگاتە هەوان ئەوەی ئێستا خەونە و تاوان دەبێتە ڕاستی بەرچاوان لێبەر بێ لە چەتەونە یار کاروان هەر دەگاتە هەوان ئەوەی ئێستا خەونە و تاوان دەبێتە ڕاستی بەرچاوان موچە خۆر و کاسب و خانەشین هەموو پشتیوانی ڕادەینن پێکەوە لیستی تەوتین سەردەخەی مەفی زەوتکراومان بەدەست دەخەی لێبەر بێ لە چەتەونە یار کاروان هەر دەگاتە هەوان ئەوەی ئێستا خەونە و تاوان دەبێتە ڕاستی